بۆ بەرەو پێشچوونی وەرزش و بایەخدانی زیاتر بە تیپە ملیەکان و چارەسەری کێشەی نەبوونی یاریگای تایبەت بەوان دوانیوە ڕۆی ئەمڕۆ پێنجشەمە لە ناحیەی ڕزگاری دەڤەری گەرمیان یاریگایەکی نوێی تایبەت بە تیپە ملیەکانی ڕزگاری کرایەوە. بەنسبەت ئەم یاریگایەوە دیارە گرنگی و تایبەتی و ئەهمیەتێکی خۆی هەیە بۆ لە بواری وەرزش بۆ گەنجولاوەکانی ئەم ناحیە. بەو هیوای ئەمێش وەکو گەنجان و لاوانی ئەم ناحیە بتوانین ئیسادەیەك سوودێکمان پێبگەێنێتم یاریگایە. ئەم ساحەت شتێکی زۆر دەوری مهمێ لەبەرەوە هەرێزیکی هەرێزەی تەبیعەیە بۆ یاریزانێک تیبەکان لەبەر ئەوە استفادەی زۆر لێیەکان. یاریەک ئینشاڵای مەگەرەکمانە تیبەکان سمود ناحیە ڕزگار بێژین سەرکەوتم و لەبەر ئەوە ساحە کەم بووە. ئەمە ساحەکە ئینشاڵا استفادەی زۆرە بۆیان. نەبوونی یاریگایەکی وەرزشی تایبەت بە تیپە ملیەکانی ناحیە ڕزگاری وای کردووە یاری تۆپی پێ لەم ناحیە لاوازبوونێکی پێوە دیار بێت. لەوبارەیەوە سەرۆکی لیژنەی تیپە ملیەکان بەڕێگای وت کردنەوەی ئەم یاریگایش لە ناحیەی ڕزگاری جارێکی تر وەرزش بەرەو پێشەوە ئەشێدووە. ئێمە ژۆکو لیژنەی تیپە ملیەکانی ناحیەی ڕزگاری هەموو هەوڵێکی خۆمانەکەی نەگر وەرزش جارێکی تر لەم شارە زیندوو بێتەوە بۆ خزمەتکردنی وەرزشکاران و لاوانی ناحیەکەمان بەبێ جیاوازی. باکردنەوەی ئەم یاریگانوێە تیپە ملیەکانی ناحیەی ڕزگاری و بواری تۆپی پێ هەنگاوێکی بەهێز دەنا بۆ بەرەو پێشچوون، چونکە لە ڕابردوودا بەهۆی نەبوونی یاریگاوە زۆر جار گرفت بۆ تیپە وەرزشەکان دروست بووە. نیزام شبیب، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.